ئازانم سڵاوتان لێبێ دیارە بە کاریگەری ئەو شەپۆلە بارانبارینەی کە هەرێمی کوردستانی گرتووەتەوە ناوچەکانی گەرمیانش ڕێژەیەکی زۆری بارانی تێدا باریوە دیارە جگەلەوەی کە ئەمڕۆ بەهۆی بارانبارینەوە پرۆژەی لانەستی لە قەزای کەلار ئاوی تێچ و زیانێکی زۆر بەر ماڵەکان و خوێندگای ئەو گوندەکە و ئێستا ئێمە لە گوندی بەرلوتین دیارە قوتابخانەی گوندی بەرلوت بەهۆی لافە و بارانەوە دیواری حەوشەکەی بەشێکی زۆری بەتەواوەتی دا ڕووخاوە و ئەم قوتابخانەیە پێش دوو ساڵ لەم گوندە دروست کراوە ئێستا ئەگەر هاوکارم دیمەنەکان بۆ بگوازێتەوە دەبینین ئەوەی کە دیوارەکە ڕووخاوە و بەشێ لە دار و درەختەکانی ناو قوتابخانەکەی زیانێکی زۆری بەرکەوتووە بەڵێ دیارە ئەوە دیمەنەکان ئێستا دەبینرێت ئەو دارانەی کە لە ناو قوتابخانەکە بوو یعنی دیوارەکە بووە هۆکارێک بۆی کە دارەکان بشکێنێت و زیانێکی زۆر بەر بکەوێت من ئێستا یەکێک لە مامۆسەی قوتابخانەکەم لەگەڵە بەڕێز ماوەسا عەدنان جەنابتان لێرە مامۆسان ئەوەیە باسی ئەم دیمەنە بۆ کەی زانیتانە وەکی ئاگاداری کردوێتەوە لە ڕووخانی ئەم دیوارە زۆر سوپاس بۆ ئێوە بۆ عەدنان سوپاسی خەمکاریتان ئەگەر بەڕاستی تەبان ئێمە ئەم دیوارەکەی ئێستا هەیبینن ئەمە لە ئەنجامی ئەو شەپۆلە بارانبارینەی کە ڕوویکردە ناوچەکە ڕووخاوە بێگومان هەنێ هۆکاریش هەبوون لە پشت ئەمەوە دیارە ئەویش کەمتەرخەمی هەنێک لە ئەم باخەوانانەیە دیارە ناوچانەی کە ئێستا لێرە هەیبینن ئەمە پێشتر باخ نەبووە سیاجی نەبووە دیارە ڕێڕەوی ئاوەکەیان گۆڕیوە مساڵان لافاو هات بە مەکتەبەکەمانە ڕاسیە بەڵام مەترسی زیاتر بۆ بەشی پێشەوەی قوتابخانەکە هەبوو نەک ئەم بەشەی کە ئێستا لە دواوەیە بەڵام هەر سوپاس بۆ خوا ئەویش کارەساتێکی سروشتی و سوپاس بۆ خوا کە کاتی دەوام نەبووە و زەرەرزیانێکش هەرچی ببێت هەر بۆ دارەکان و بۆ قوتابخانەکە خۆی بووە و هیچ زەرەرزیانێکی گیانی لێنەکەوتووەتەوە مامۆستا ئەم ئاوە یعنی ڕێڕەوی ئاوەکە خۆی کوێیەوە مەسەلا ڕێگری بۆ دروست بووە هەمووی بەسەر قوتابخانەکە هاتووە و ئەم دیوارەی ڕووخاندووە وەڵاهی دیارە من خۆم بۆ خۆم وا بیرەکەم بڵێم خۆی ڕێڕەوی ئاوەکە پێشتر لە بەردەمەوە لە ڕووی بەردەمەوە کە ئاوێکە یە ساڵانە لە کاتی بارانبارینی ئاو بارانێکی زۆرە بارێ ئەو ئاوە لە پێشەوە دێت بەڵام ئەمریکا ئێستا ئێمە لە دواوە دیوارەکەمان زەرەری بەرکەوتووە یعنی بۆ خۆمان مای پرسیار پرسیارەکەش ئەوەیە کە هیچ ئاوێک نیە لەسەری هۆکاریش ئەوەیە کە یەکەم بەشی ڕووی پشتیەوەی هەنێ چۆڵە و هینا نزمتر لە بەشی دواوەی بەشی دواوەش دیارە دەستکاری کراوە هەنێ تێکەڵەوشتی تێکراوە و ئەوش هۆکارێکە بووە بەڵێ سوپاس مامۆسا دیارە ئەوەی کە مامۆسا ئاماژەی پێکرد کۆمەڵی هۆکار هەیە بۆ ئەوەی کە ئەم دیوارە ڕووخاوە ئەویش کۆبوونەوەی ئاوی باراناو و لافاو لە پشتەوەی قوتابخانەکە کە بووەتە هۆکاری ئەوەی کە دیوارەکە بڕووخێت و زیانێکی زۆر بە قوتابخانەکە و داری ناو قوتابخانەکە بگەیەنێت